inshallah isfadi li akan. Okay, so without further ado, I want to start today's process by explaining that this event is going to be a two-part event. We are hoping that the first half will be a presentation of multiple speeches by multiple esteemed guests that we have with us today. And then, of course, in the latter part of today's event, we will be presenting the awards that we have been working on for the past few months to those remarkable innovators within our community. I hope that your presence here is going to be an enjoyable one. It certainly is a presence that speaks to the necessity for a growing culture of support and acknowledgement for young people and other individuals in our society that have contributed innovative progress within our community. Without further ado, I would like to invite our esteemed president, Dr. Bruce Ferguson, to the stage to present his remarks. I thank you for your attention and your presence here. Thank you, Dr. Bruce. Thank you, Ms. Goshan. Ms. Goshan is one of our instructors here at the university, and we're very proud of the ability of our faculty and staff to do multiple things. That's very innovative. Welcome, Beherben. It's a great pleasure for me to kick off this event because most of my life has been spent in enterprises that try to do innovative things. My first company tried to build spacecraft and space launch vehicles to go to other planets. My second company looked at new ways to clean the environment using plants. And now I'm president of a university that is trying to do new educational things in Iraq and the Kurdistan region. So in my heart, I deeply support this initiative tonight and the young people that you'll be meeting in the course of these presentations. I want to welcome some esteemed visitors. We're very lucky to have a number of ministers and former ministers here with us. In fact, I think Erbil must be fairly empty tonight because of all the ministers we have. We have the Minister of Culture and Youth, His Excellency Mahmoud Saeed Ali. Welcome. The Minister of Labor and Social Affairs, Her Excellency Questan Mohammed. Welcome. Former Minister of Construction, currently our Vice Chair of the Board of Trustees, Mr. Kamran Shaban. I won't say welcome since you're here so often. We have representing the Minister of Higher Education and Scientific Research, Dr. Amanj Saeed, a longtime friend. Welcome, Amanj. And of course, the esteemed friend, colleague, Governor Dr. Haval Abu Bakr. We're very pleased to have you. And there are many other esteemed guests here tonight, including one of our other trustees, also an alumnus of the university, about whom we'll say more later, Mr. Saad Hassan, who is the CEO of Kaiwan Group. We have also a couple of corporate sponsors whom I'd like to thank. Kurdsat, that is broadcasting this event. And we are grateful to those sponsors for their support tonight. Future Media is also a sponsor, and we thank Future Media for its support. When Dr. Heman Latif, the director of the Center for Entrepreneurship and Innovation, came to me about 9 months ago with the idea of an innovation awards ceremony, I thought it was a great idea. And you might ask why? Why do we need a ceremony to recognize innovation when AUIS already has the Takwin Accelerator, which supports startup companies? They're trying to take new ideas and move them into the marketplace. That's innovation. The reason I thought it was a great idea is that entrepreneurs are only a small part of innovation. Innovation is everywhere. It's in schools, it's in hospitals,
particularly during pandemics. It's in government. It's in not-for-profits. And of course, it's in corporations, including large corporations. Without innovation, we'd still be having meetings like this in fields and sitting on rocks. There would be no broadcasting. All of that innovation in the thousands of years of our civilization has created what we define today as the human existence. And that makes innovation an essential part of what it means to be human. So this idea of a celebration tonight of groups and individuals who are innovative is a wonderful idea. And Dr. Hemmen is to be congratulated for suggesting it. I'll leave you with just 3 thoughts about innovation that I've come across during the years. One is that we celebrate individuals often as being innovative, but always these individuals are part of groups. The individuals may be leaders, and you need good leaders to have effective groups, but the groups themselves are powerful and innovative if it's done right. And for all of the awards you'll hear about tonight, you'll hear about groups of people who help to make these ideas into innovations. Second, when we think of innovation, what does that mean? How is an innovation different from an invention? I think of it this way. An invention is a new idea. It's a new way of doing something. It's something you can patent often. You get a patent if you come up with a new process or product. But not all patents are useful. More than 90% of patents are never used. They just sit in the patent office collecting royalty payments by the patenter. It's the 10% of ideas that are carried forward into something useful that are really important. And that's the process of innovation, taking an idea and making it into something that people use. So that's the second point. Think of innovation as a way to make ideas useful. You understand then why it's so important. Third, there's a feeling that you have to be successful all the time to be a good inventor or a good innovator. But most innovators I know fail often. They'll try something and it doesn't quite work. So they feel badly, they may be embarrassed. Then they try again, and it may not work again. And this process of failing, learning, trying again is at the heart of real innovation. So I'd say let's all be a little bit patient with our innovators. It's hard to get everything right the first time. And persistence is an essential element of innovation. And finally, I would say it's important that we try to tolerate innovators. There's a poem by Robert Frost, which includes the line, "Something there is that doesn't love a wall." And I would say the same thing of innovation. Something there is in all of us that doesn't like change. Sometimes you get very comfortable with what we have. We don't want to take a risk on something new. It may challenge what we think about, or it may cost us something up front. But almost always, if an innovation is a good innovation, it's worth it to at least hear out the innovation and try to understand it before discounting it. So let's all be a bit open-minded about innovations, because it is a hard, hard business to change the established order. So those are my remarks. I wanted to thank all of you again for joining us at this very important first awards ceremony. And it is my distinct honor to welcome all of you, including our next speaker, who is the Minister of Culture and Youth, the Honorable Muhammad Saeed Ali. Minister Muhammad.
بەڕێز دکتۆر بروس فیرکسۆن سەرۆکی زانکۆی ئەمریکی لە سلێمانی، بەڕێز دکتۆر ئێمن لەتیف سەرۆکی سەنتەری کارسازی و نوێگەری، میوانە ئازیزەکان، ئێوارەتان باش و ساڵی نوێشتان پیرۆز بێت. زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە بەشداری ئەم ئێوارە ئاهەنگەم کە بۆ بۆنەیەکی پیرۆز سازدراوە، ئەویش بۆ ناساندن و ڕێزلێنانە لەو کەسانەی کە نوێگەریان لە بوارەکانی بەرهەمهێنان و خزمەتگوزاریدا ئەنجام داوە. بەو کارانەیان خزمەتی زانستیان بە تاک و بە کۆمەڵ کردووە. کردنەوەی زانکۆی ئەمریکی لە شاری سلێمانی یەکێکە لە دیاریە زانستیە بەنرخەکان بۆ شارەکە و بۆ کوردستان. بەڵێ، ئەم زانکۆیە وەک ناوەندێکی سەنگینی ئەکادیمی و بەرز لە بوارەکانی زانستی و فەرهەنگیدا خزمەتی بەرچاوی پێشکەش بە گەلی کوردستان کردووە، وەک ڕوخسارێکی شارستانی و جێی شانازی دەمێنێتەوە. ئەم زانکۆیە سەرباری خزمەتە زانستی و ئەکادیمیەکانی خزمەتی زۆری دیکەی لە بوارەکانی فەرهەنگی و ئەدەبی و هونەریدا کردووە کە بەلای منەوە دیاریترین خزمەت دەوری ئەم زانکۆیە بوو لە ناساندنی شاری سلێمانی بە شاری داهێنەر لە ئەدەبدا لەلایەن یونسکۆوە. ئێمە وەک وەزارەتی ڕۆشنبیری و لاوان بە چاوی ڕێز و پێزانینەوە لە خزمەت و بەخشەکانی ئەم زانکۆ مەزنە دەڕوانین و پڕ بەدڵ سوپاسیان دەکەین. هیوای سەرکەوتنی زیاتر و بەردەوامیان بۆ دەخوازی. بەڵێ، ئەم ئێوارەیە بۆ کار و داهێنانێکی دیکەی زانکۆی ئەمریکی کۆبووینێتەوە، ئەویش ڕێزگرتن و خەڵاتکردنی چەند کەسێکە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان کە بە بیری ڕۆشنیان کاری نوێگەریان لە بوارە جیاجیاکاندا ئەنجام داوە. ئەم کارە کە سەنتەری کارسازی و نوێگەری ئەم زانکۆیە ئەنجامی داوە خۆی بۆ خۆی کارێکی گرنگی داهێنەرانەیە. ئەوەیە ئەو کەسانەی دەستنیشان کردووە کە خاوەنی بیرۆکەی نوێن و بەو بیرۆکانە خزمەت بە گەل و نیشتمان و هاوڵاتیان دەکەن. ئەم کارە پیرۆزە ئەبێتە مایەی هاندانی کەسانی دیکە تا بە بەرهەم و داهێنانی نوێیان خزمەت بە کاروانی پێشکەوتنی وڵات بکەن. لە کۆتاییدا بە ناوی وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستانەوە لە ناخی دڵەوە سوپاسی بەڕێزان سەرۆکی زانکۆ و سەرۆکی سەنتەری کارسازی و نوێگەری دەکەم بۆ ئەم پرۆژە ناوازەیان. پیرۆزباییش لەو بەڕێزانە دەکەم کە خەڵات دەکرێن، ڕێز لە بەرهەمەکانیان دەگرین، هیوای سەرکەوتنی زیاتریان بۆ دەخوازین. ئێوارەیەکی خۆش بۆ هەمووان و هەر بژین و سەرکەوتوو بن. I want to thank the Honourable Minister of Culture and Youth, Kak Mohammed Said Ali, for his inspirational words and continued support. I now want to invite Dr. Haval Abu Bakr, the Governor of Slimani, to the stage to present his remarks for today's event. Thank you. بەناوی خوای بەخشندەی میهرەبان، ئێوارەتان باش، ئامادەکار و بەشداربووان و ئامادەبوانی بەڕێز، ڕێم بدەن لەم بۆنە گرنگەیە لە زانکۆی ئەمریکی لە عێراق سلێمانی کە باسی نوێگەری و داهێنان و ئەو کارانەیە کە پێویستە بەردەوام لە زەینیەتمانە هەبێ کاری لەسەر بکەین، بوێرانە ئازایانەدان بە هەڵەکانمانە بنین و چاومان لە ئایندە و لە داهێنانی باشتر بێ. پێش دەستپێکردنی وتەکەم ئەمەیە سەرەتا لێرەوە داوای لێبوردن لە هەر کوردێک هەر کەسێک لە دنیاە لە کوردستانە لە هەر پارچەیەکی کوردستانە بکەم لە 4 ساڵی ڕابردووە گەر ئێمە بە وشەیەک بە وتەیەک بە هەڵوێستێک بە کارێک بە ڕەفتارێک بە کردارێک بە بیرێک بە بڕوایەک بە باوەڕێک
ئازاری دڵیمان نابێت یان زیادەڕەویمان کردوێتە سەر بیرکردنەوە و بۆ چوون و تێکۆشانی خەباتیان دڵنیانەکەینەوە ئەگەڕێتەوە بۆەوەی کە نەمانتوانیوە گزارشتەکانمان باش بگەێنین یان هەڵە تێگەشتن لەلایەن ئێمە یا لەلایەن ئەو خۆشەویستانەوە هەبووە بەڵام لێرە من بە ڕاشکاوانە و ڕازگویانە پێیان ئەڵێم کە ئینسانی بوونی خۆم لە کوردبوونی خۆما بینمەوە و هیچ کەسێک دوودڵ نەبێ لەوەی کە بۆ ئێمە کوردبوون پێش هەر شتێکی ترمانە و لێرەوە داوای لێبوردن لە هەر کەسێکەکەین لە 4 ساڵی ڕابردووە بۆ هەر هۆیەکەوە بێ ئازارمان پێگەیان بێ دڵیمان یەشان بێ یا بە جۆرێک نیگەرانمان کردبێ کە شایستەی ئەوە بێ داوای لێبوردنی لێ بکەین. دووهەمیان زمانی مرۆڤایەتی بە زمانی کوردی پژاوە و زانست و زانیاری و ئەوانەی لە بواری مێژووی زمانە ئیژەکان ئەو ڕاستیان سەلماندووە کە کۆنترین دەقەکانە و دەقانن کە ئیستا بەشی زۆری زاراوە و لە زاراوە فەرهەنگەکانیان لە ناو زمانی کوردیا بەکارەهێنرێ. بۆیە زمانی کوردی بایەخی پێبین بەرگری لێ بکەین چ زارابی کە چ دارابی کە چ بابەتایری هەمەدانی کردوێتی یا ئەحمەدی خانی کردوێتی یان حاجی قادری کۆیی یا نالی یا پیرەمێر یا شێخنووری شێخ ساڵح یا نەجوەدین مەلا یا تۆ یا ئەو یا ئێمە ئەرکە و ئاکارە و مافە. دەربارەی ئەم بابەتەی ئەمڕۆ بۆی کۆبوونێتەوە و پێش چەند مانگێک لە ئیستا لەم هۆڵەیە ڕاگەیاندرا کە پرۆژێکی بەم شێوەیە لەلایەن زانکۆی ئەمریکی لە عێراق کوردستان ئەکرێتەوە و داوای لە هەموو ئەو خۆشەویستانە کرد کە بیرێکیان هەیە بڕواایەکیان هەیە تێڕوانینێکیان هەیە بۆ ئەوەی کارێکی نوێ لەم بوارەیە بکەن کارێکی نوێگەرانە بکەن و بتوانن کارسازیە بکەن کە چ دەرفەتی کارکردن یا داهێنانێکی نوێ بۆ چارەسەرکردنی گرفتێک بابەتێک کێشەیەک بدۆزنەوە دەست پێشخەریان کرد. بە سوپاسەوە ئێمە پیرۆزبایی زۆر لەو خۆشەویستانە ئەکەین پێزانینی خۆمانیان پێشکەشەکەین پشتیوانی خۆمانیان بۆ دووپاتەکەینەوە ئەمڕۆ دوای ماوەیەکی کەم لە ڕاگەیاندنی ئەم پرۆژەیە بە سوپاسەوە بۆ زانکۆی ئەمریکی لە عێراق سلێمانی و دکتۆری خۆشەویست کاک دکتۆر هێمن کە سەرپەرشتی ئەم پرۆژەیە کردووە ئەمڕۆ بە بەشداری کۆمەڵێک گەنجی بیرمەندی بیرکەرەوە وەکو ئەبینرێن ئەمانە نوێنەر و دەستەبژێری ئەو خەڵکانن کە پرۆژیان پێشکەش کردووە پرۆژەکانیان هەڵبژێردراوە و خەڵا دەکرێن. لێرەوە جێی پێزانینێکی زۆرە ئەم دەست پێشخەریە سەرەتایەکی گرنگە کە وەکو هەموو شتەکانی تر لە سلێمانی دەستی پێکردووە لە سلێمانی بەردەوام بێ و بتوانێت گەشەی پێ بدا. ئامانج و ئیرادە و سووربوون و بەردەوامبوون و مکوڕبوون و کارکردنی بەردەوام ئەمانگەێنێت بەو خواست و خولیا و خەوانەی کە هەمانن. ئەو شتانەی کە لامان زۆر مەحاڵن ئەتوانین بیان هێنی نەبوون. توانەکانی مرۆڤ زۆر لەوە گەورەترن کە تا ئیستا بەدەستی هێناون. زانکۆی ئەمریکی و زانکۆکانی تر و ئەم بەشدار بۆ بەڕێزانە و مامۆستاکانیان و خەڵکی بە ئەزموونیش لە دەرەوە ئەو ڕاستیان سەلماندووە کە بەڵێ لە هەر پنتێکی دنیا ئەکرێت داهێنانێکی نوێ بێتەکایەوە چارەسەرێکی نوێ بدۆزرێتەوە و کارێکی نوێ بکرێت پەیوەندی بە ڕەگەز و بە مەسەب و بە ئاین و بە نەتەوە و بەلایانی جێندەری ئەو ئینسانانەوە نییە. ژن بێ یا پیاو بێ کوڕ بێ یا کچ بێ کورد بێیان هەر نەتەوەیەکی تر بێ خاوەنی هەر بیر و باوەڕ و ئاینێک بێ بەڵێ ئەگەر توانی بەو شێوانی کە باسمان کرد کار بکات بگاتە ئەو ئەنجامەی کە ئیستا مرۆڤایەتی خۆتانە بینن لە چاو ساڵانی ڕابردووە لە کوێی داهێنانەکانە وەستاوەتەوە. بۆ ئەمەش پێویستمان بە گەڕان و پشکنینە توێکاریە کۆکردنەوەی زانیاری ڕاستە ئەو زانیاریانی کە ئەتوانن بڕیاری ڕاست دروستکەن هەڵوێستی ڕاست دروستکەن و ئەتوانن توێژینەوەی زانستی بێلایەن بەرهەم بێنن. پێویستمان بە تێگەشتنە بە پەیوەندیە بە دۆزینەوەی پەیوەندیە بە دیاریکردنی پێویستیەکانمانە بە پڕکردنەوەی بۆشاییەکانمانە بە پەرەپێدانە بە داهێنانە بە کارسازیە و بەم نوێگەریەیە کە ئیمڕۆ ئێمە لێرە هەمومان شایەتی ئەم پۆلە داهێنەر و نوێگەرە خۆشەویستە ئەبین کە لێرە هەیە. منەمەوێت لێرەوە لەگەڵ سوپاسکردنی ئەو خۆشەویستانەیە سوپاسی زانکۆی ئەمریکی عێراق لە سلێمانی بکەم کە لە کارەکانی لەگەڵ پارێزگای سلێمانیە هاوبەشێکی سەرەکیە و بەردەوام لە کارەکانمانە چ لە گروپی کەشکۆڵ توانیمان بەیەکەوە سلێمانی بکەین بە شاری داهێنەری ئەدەب لە یونسکۆ چ لە ژینگەیە کردمان بە شاری یەکەم لەسەر ئاستی هەموو عێراق
چ لە مەسلەی پێکەوە ژیانە توانیمان بیکەین بە شاری یەکەم لە ئاستی هەموو عێراق چ لە وزەنیەکانە کە ئێمە وەکو ئیدارەکەی ئیداری خۆجێی بایەخی پێین زانکۆی ئەمریکی یەکێک بۆ لەو دامەزراوانەی کە وەڵام دەرەوەیکی خێرایی هەبووە کە وێزگەیەکی وزەی خۆر لە ئایندەیەکی نزیکە لێرە دا ئەمەزرێنن وەڵامدانەوەی هەموو ئامانجانەی کە ئامانجی سەرەکی ئیداری خۆجێیی پارێزگای سلێمانیە کارێکی گرنگەکە و کارەکانی ئێمە لەسەر ئاستی نێودەوڵەتیش لەگەڵ هاوبەشەکانمان لەگەڵ یەکێتی ئەوروپا لەگەڵ نەتەوەیە گرتووەکان لەگەڵ UNDP لەگەڵ ڕێکخراوی GIZ ئەڵمانی لەگەڵ شارەوانیەکانی ئیتالیا لەگەڵ هاوبەشەکانمان لە بەریتانیا لە هۆڵندا لە فەڕەنسا لە فینلەندا لە نەرویج لە ئەڵمانیا بەهێزەکە پتەوەکە وەکو لەو کارە هاوبەشانی توانیمان لە ڕۆژی وەرجێڕانە بە هاوبشتی بیکەین بەشێک لە دیوانی نالی بە هاوبەشی لەگەڵ زانکۆی ئەمریکی و گروپی کەشکۆڵ وەرجێڕینە سەر زمانی ئینگلیزی لە یەک کاتا لە سلێمانی و مانچستەر بڵاو بکرێتەوە و توانیمان دیوانێکی هاوبەش لە نێوان 30 شاعیری کورد و ئینگلیزە 15 بە 15 بە هەموو پێکاتی کۆمەڵایەتیمانەوە لە ئاستی تەمەن لە ئاستی ڕەگەز لە ئاستی شوێنە جیاوازەکانی کوردستان بە ئینگلیزی و کوردی بڵاو بکەینەوە چ لە مانچستەر لە هەمان کاتاوە لە سلێمانی و توانیمان کتێبخانەیەکی کوردی پێشکەش بە شارەوانیەکانی مانچستەر بە نۆتینگهام بکەین کە ئیستا سەرپەرشتی شارە ئەدەبیەکانی دنیا ئەکەن و ئێمە هەموو ئەمانەمان لەسەر ئەرکی تایبەتی خۆمان چ چاپکردنی ئەو کتێبانە چ گەیاندنی 6 کتێب لەسەر کورد بە زمانی ئینگلیزی بۆ کتێبخانەی سەرەکی شارەوانی نۆتینگهام جێبەجێ کردووە. ئومێ دەکەم لەگەڵ هەموو زانکۆکانی ترە لەگەڵ هەموو هاوبەشەکانی ترە دام و دەستگاکانی حکوومەتیش بە تایبەتی بەسپاسەوە بۆ وەزارەتی ڕۆشنبیری کە بەردەوام هاوکار و هاوبەشمانە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و وەزارەتەکانی تریش بەیەکەوە کارێک بکەین ئەوەی لە ئەستۆمانایە جێبەجێ بکەین بۆ ئەوەی ئێمەش دەست و نەخشمان لەسەر نەخشەی گەشەکردنی دنیا دیار بێ و ڕۆڵی خۆمان وەکو پێویست ببینین. جارێکی تر سوپاس بۆ بەشداریکردنی ئێمە لێرە و دیاریکردنی ئەم کاتە بۆی بتوانین بەیەکەوە گفتوگۆ بکەین بۆم ئێوارە باراناویە خۆشەی زستانی سلێمانی ومێ دەکەم و خۆشەویستانە کارەکانیان تەنیا لە خەڵاتکردنە نەوەستێ بەڵکو بتوانێت بچێتە بواری خۆیەوە و ئەو سەرمایەدار و بەرهێنە بەڕێزانەی کە پشتیوانێکی گەورەی کایی زانستی ئێمن و لێرە ئامادەن بتوانن لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانە پشتیوان بن بۆی بیرۆکەکان لە بیر و زێنی کەسێکەوە بگۆڕێ بۆ پرۆژە بگۆڕێ بۆ بەرهەم بۆ پێداویستی بازار بۆ دروستکردنی دەرفەتی کار ئێوەی خۆشەویستی شاد و سەربەرز و سەرکەوتوو بن. سوپاس. Again, I want to thank Dr. Haval Abubakar for his presence and continued support with us in these events. I'd now like to invite a colleague of mine, Dr. Heman Latif, who happens to also be the director of the AUIS Entrepreneurship and Innovation Centre, to the stage where he'll be presenting his remarks on today's event and the purpose behind it. Please, Dr. Heman, if you could join us on stage. Thank you. زۆر سپاس گۆشاخان. ئێوارەتان باش میوانانی بەڕێز خوشک و برایانی عزیز بەخێر بێن سەر چاو سپاسی ئامادەبوونتانەکەین. بەڕێزان من وەکو بەڕێوەبەری سەنتەری کارسازی و نوێگەری لە زانکۆی ئەمریکی و وەکو سەرپەرشتیاری گشتی ئەم پرۆژەیەمان پرۆژەی خەڵاتەکانی نوێگەری زانکۆ تەوەری وتارەکەم زیاتر ئەچێتە لایەنە تەکنیکیەکانەوە. ئەزانین خەڵکێکی زۆر پرسیاری زۆری لەلا دروست بووە، پرسیاری هەیە، خولیای هەیە، حەزی هەیە بزانێت ئەم پرۆسەیە چۆن دەستی پێکرد، چۆن بە پرۆسەکە ڕۆیشتوین، چێ بەشدار بووە لە پرۆسەکە، چێ بەشدار بووە لە بڕیاردان، چێ بەشدار بووە، کرایتیریاکان چی بوون، بۆچی کردومانە، بۆچی بە شوێ کردومانە. بۆیە وتارەکەی من ئەچێتە بوارە تەکنیکیەکەوە بۆ هیوایەم کە ئەوەندە زانیاری ببەخشین بە جەنابتان و بە ئامادەبووان و بە بینەرانی کورساتیش کە لە تەواوی پرۆسەکە تێبگەن. بەڵام بۆ هیوایشم ئەوەندە زانیاری نەبێ کە بێزار بن بەم ئێوارەیە. ئەزانم درەنگە و برسیمانە و ڕەنگە زۆر فکرێکی باش نەبێ ناوی کەباب بێنی، بەڵام هەروکو پەندە کوردێکاڵێ نەشیش بسووتێنە کەباب. بۆ هیوایەم لەو ناوەڕاستەیە بتوانم زانیاریەکانتان پێشکەش بکەم. کاک ڕەنج ئەگەر ئەرک نەبێت سلایدەکان بخرێتە سەر شاشەکان.
بەڕێزان ئێمە ئەم پرۆژەی یەکێکە لە سنتەرەکانمان لە زانکۆی ئەمریکی لە زانکۆی ئەمریکی وەکو دەستگایەکی پەروەردەیی و معریفی چەند سنتەرێکمان هەیە هەروەکو جەنابی بەڕێز پارێزگار ئاماژەی پێکرد یەکێک لە سنتەرەکان سنتەری کارسازی و نوێگەریە یەکێک لە پایەکانی کۆڵەکەکانی ئەم سنتەرەمان بریتە لە کارسازی زۆر بە کورتی پێناسەیەکی کارسازی بکەین و بۆ ئەوەی جێی بکەینەوە لەو سنتەرانەی کە هەلی کار ئەڕخسێنن بۆ خوێندکارانی زانکۆکان لە زۆربەی زانکۆکانی کوردستان و عێراق چەند سنتەرێک هەن پێیانەوترێت CDC سنتەری ڕێکخستنی هەلی کارە بەدەستخستنی هەلی کار بۆ خوێندکارانی زانکۆکان ئەم سنتەرانە طبعاً دەور و کاریگەریی زۆریان هەیە بەڵام تەرکیزیان بە پلەی یەک لەسەر ئەوەیە کە هەلی کار بۆ خوێندکارانی زانکۆکانی خۆیان بدۆزنەوە دوای ئەوەی کە خوێندن تاوا دەکەن کارسازی یاخود ئەنترپرنۆرشپ کارێکی تر ئەکات و لەسەر ئاستێکی تر کار ئەکات کارسازی کار لەگەڵ ئەو کەسانە ئەکات و کار بۆ ئەو کەسانە ئەکات کە ئەیانوێ ئەوان هەلی کار بڕەخسێنن کار بۆ ئەو کەسانە ئەکات لە ڕێژەی پرۆژەی خۆیانەوە لە ڕێگەی پرۆژەی خۆیانەوە لە ڕێگەی بیرۆکەی تازەوە لە ڕێگەی بزنسەوە ئەتوانن هەلی کار بۆ کەسانی تر بڕەخسێنن و زۆربەی سنتەرەکانی کارسازی کار لەگەڵ خوێندکارانی زانکۆکە ناکەن بە تایبەت کار لەگەڵ بەشداریبوانی دەرەوەکەن سنتەری بەشێک لە کارەکانی سنتەرەکەی ئێمەش لە زانکۆی ئەمریکی هەر ئەوەیە کە کارمان لەگەڵ زۆر کەسی دەرەوەی زانکۆی خۆمان کردو دەرەوەی ئەوەی کە خوێندکاری زانکۆی خۆمان بێ بۆ ئەوی بەشداری لەو پرۆگرامانە بکەن یەکێک لە پرۆگرامەکان هەروەکو جەنابی سەرۆکی زانکۆ ئاماژەی پێکرد پرۆگرامی تەکوین بۆ ماوەی ساڵ و نیوێک زیاترە وەکو بەشێک لە ئەکتیڤیتیەکانی سنتەرەکەمان بەردەوامە تەنها بۆ ئەوی زۆر بە کورتی بیرۆکەیەکتان بینێ لەسەر ئەو خزمەت گوزاریانی کە تەکوین پێشکەشی کردووە تا ئێستا زیاتر لە 20 کۆمپانیا و گروپی جیاواز بەشداریان لە پرۆگرامەکانی تەکوین کردووە زیاتر لە 52 هەفتە وانە و کۆرسی ڕاهێنان وتراوەتەوە بەم بەشداربووانە زیاتر لە 348 کاتژمێر وانەوتنەوە و ئاماژە پێکردن و بە پێگەاندنی ئەم بەشداربووانە کراوە لە ڕێگەی تەکوینەوە هەروەها تەکوین کۆمەڵێک ستافی زۆری لە پشتە کۆمەڵێک منتەری زۆری لە پشتە کە لە زۆربەی وڵاتانی جیهانەوە لە زیاتر لە 13 وڵاتی جیاوازی جیهانەوە بەشێکن لە تەکوین و یارمەتی و کارەکانی تەکوین ئەدەن دووبارە پرۆژەی تریشمان هەیە هەر لە سنتەرەکە کە بریتە لە پرۆژەی پێگەیاندنی وەبەرهێنەر چونکە ئێمە بۆ ئەوەی بواری بزنس بەرەو پێشەوە بچێ پێویستمان بە وەبەرهێنانە بەڵام زانیاری وەبەرهێنان زۆر کەمە بە تایبەتی لە نێو گەنجەکان و لاوەکانماندا بۆ یەکێک لە پرۆژە هەرە تازەکانمان بریتە لە پێگەیاندنی وەبەرهێنەر لە کوردستان و لە عێراق بۆی بتوانین هەلی وەبەرهێنان و توانای وەبەرهێنان زیاد بکەین ئەمانە بەشێکن لەو هەڵسوکەوتانەی لەو پرۆگرامانەی کە ئەچێتە ژێر کۆڵەکەی کارسازیەوە بەڵام یەکێک لە کۆڵەکانەکانی تری سنتەرەکەمان بریتە لە نوێگەری ئینۆڤیشن بەر لەوەی زیاتر بچمە تەفاسیلەوە حەزەکەم خاڵێکی تەکنیکی لێرە ڕوونکردنەوەیکی پێ بدەین لە ڕووی زمانەوانیەوە لە زمانی کوردیە زیاتر وشەی داهێنان بەکاردێت بۆی هەیە باشترین مرادفی داهێنان لە زمانی ئینگلیزیە کریتیڤیتی بێت داهێنان زیاتر هەروەکو جەنابی سەرۆکیش ئاماژەی پێکرد داهێنان زیاتر لەسەر ئاستی تاکە کەس خۆی ئەگرێتەوە زیاتر لە بوارە ئەدەبیەکانە خۆی ئەگرێتەوە بۆ نمونە داهێنان ڕۆمانێک ئەکرێت داهێنان بێ هۆندراوەیەک ئەکرێت داهێنان بێ کارێکی هوەری ئەکرێت داهێنان بێت ئەمانە داهێنان و لە ئینگلیزیەکەدا کریتیڤیتی زیاتر بەرامبەر داهێنان ئەوەستێتەوە ئێمە لەم سنتەرەدا و لەم کۆڵەکەیە کارمان لەسەر داهێنان نییە کارمان لەسەر ئینۆڤیشنە نوێگەریە ئینۆڤیشن مرادفە عەرەبیەکەی هەر لە ڕۆژ زمانەوانێکەوە زیاتر بریتە لە ئیبتیکار نەک ئیبداع و لە ئینگلیزی لە کوردیشە نوێگەریمان ئێمە بەکارهێناوە بۆ ئینۆڤیشن جیاوازی ئینۆڤیشن و داهێنان ئەوەی ئینۆڤیشن چۆتە بواری جێبەجێکردنەوە و زیاتر گەیشتووە بە خەڵک وەک لەوەی کە تەنها یەک بیرۆکە بێت یان تەنها یەک نمونە بێت بۆیە ئێمە وەکو سنتەرەکەمان کارمان لەسەر ئینۆڤیشنە نەک کریتیڤیتی هەر بۆ ئەوی دووبارە جیاوازیش بکرێت لەگەڵ کۆمەڵێک پێشبڕکێی تر و پرۆگرامی تری لەم بوارە هەن لە عێراق و لە کوردستان کە ئەوان کار و تەرکیزیان لەسەر داهێنانە نەک لەسەر نوێگەری کاریان لەسەر کریتیڤیتیە نەک ئینۆڤیشن بەڵام ئێمە کە بڕیارماندا کار لەسەر کارسازی و نوێگەری بکەین ساڵپار بەرەو ڕووی پرسیارێکی زۆر کورت و ئاسان بووینەوە لە ڕووی پرسیارکردنەوە بەڵام زۆر قورس ئەویش ئەوە بوو کە چۆن ئێمە نوێگەری زیاد بکەین لە کوردستان و عێراق
ئەمە لە یەکێک لە کۆبوونەوە هەرە سەرەتاکانی سنتەرەکەمان ئەم پرسیارە هاتە پێشەوە چونکە ئێمە وڵاتێکین ڕۆژانە بەرەو ڕووی چەندین کێشە ئەبینەوە بەرەو ڕووی چەندین کەم و کورتی ئەبینەوە ڕۆژانە کە قسەکەین بەردەوام گلەیمان هەیە گازاندەمان هەیە ناڕازین پرسیارەکە ئەوەیە چۆن وا بکەین نوێگەری زیاد بکرێت لە وڵات و لە کوردستان بۆی وڵات و کوردستان بەرەو پێشەوە بچێت ئێمەش وەڵامی ئەو پرسیارە لە سێ استراتیژیان لە سێ کۆڵەکەی جیاوازدا ئەبینینەوە یەکەمیان بریتە لە ئێجوکیشن پەروەردە قەناعەتمان وایە وەکو دەستگایەکی پەروەردەی مافی خۆشمانە کە تۆزێ لەولایەنەوە بەرەو ئەو لایەش دایشتێنین بەڵام قەناعەتمان وایە کە بۆ ئەوەی هەر گۆڕانکاریەکی ڕیشە بکرێت لە کۆمەلگایەوە بۆ ئەوەی گۆڕانکاری لەسەر مەودای درێژ بکرێت ئەبێ لە پەروەردەوە دەست پێ بکرێت جا ئەگەر پەروەردە لە قۆناغە سەرەتایەکانەوە بێت لە قۆناغەکانی زانکۆوە بێت هەر بابەتێک هەر زانیاریەک هەر توانایەک چووە منهەجی دراسیەوە ئیتر خۆی بڵاو ئەبێتەوە و بەردەوام ئەبێت و ئەبێتە بەشێک لە گۆڕانکاری میلەت کۆڵەکەی دووەمیان بریتە لە ڕێکۆگنیشن بریتە لە ناسینەوە و هاندان زۆر بابەتەکان کە لە وڵاتی ئێمە بە تایبەتی باس ئەکرێ کە گوێ لە هونەرمەندەکان بگری گوێ لە کارمەندە بەتوانەکان بگری گوێ لەو کەسانە بگری کە ئەیانەوە گۆڕانکاری بکەن یان ئەیانەوەشتی تازە بکەن یەکێک لە گلەیەکانیان ئەوەیە کە کەس هیچی بۆ نەکردوم کەس بژگیری ناکە کەس پێی نازانێت بۆیە قەناعەتمان وایە کە ڕێکۆگنیشن ناسینەوە و هاندان لەسەر ئاستی هەتا بکرێت گەورە لەسەر ئاستی بچووک و گەورە کاریگەری زۆری ئەبێت لەسەر بەرەو پێشبردننی نوێگەری و زیادکردنی نوێگەری کۆڵەکەی سێم ئینڤستمنتە قەناعەتمان وایەوە بەرهێنان یەکێکە لەو کۆڵەکانەی کە پێویستە بەڕاستی بۆ ئەوەی نوێگەری و بەرەو پێشەوە بچێت و بەرەو زیادکردن بچێت هەر بۆیە لە ڕەشەوە ئەمێ ئەم خاڵیان ببەستنەوە بە پرۆگرامەکەی پێشووتر کە باسمان کرد کە یەکێک لە پرۆگرامەکانمان وە بەرهێنان و یاخود دروستکردن و پەروەردەکردنی وە بەرهێنە لە کوردستان لە ناو گەنجانی کوردستان و عێراقدا لەبەر ئەوەی قەناعەتمان وایە کە وە بەرهێن ئەتوانێت نوێگەری بگەێنێت بە بەرهەمی تازە و بگەێنێت بە خەڵکی زیاتر وەکو زانکۆ لەسەر تەوەری پەروەردە کارمان کردووە ئێمە خوێندکارەکانمان چەندین کۆرسی تایبەتیان هەیە لەسەر داهێنان و لەسەر نوێگەری لە ئاستە جیاوازەکانە کە ئەیخوێنن لەبەر ئەوە ئاشنان بە کۆنسپتەکان و بە فێربوون و بەکارکردن لەسەر نوێگەری و لەسەر داهێنان وەکو ئینڤستمنت هەروەکو ئاماژەم پێکرد وەکو وەبەرهێنان ئاماژەم پێکرد پرۆگراممان هەیە لە وەبەرهێنان وەکو ناسینەوەکە بڕیارماندا کە خەڵاتەکانی نوێگەری زانکۆی ئەمریکی وەکو دەست پێشخەریەک دەست پێ بکەین و کاری لەسەر بکەین مەبەست لە خەڵاتەکانی نوێگەری زانکۆی ئەمریکی بریتیە لە بانکێشکردنی ئەو کەسانەی کە قەناعەتیان وایە نوێگەریان کردووە لە بوارە جیاوازەکانی ژیان نەک تەنها لە بوارەکانی کارکردن نەک تەنها لە دەستگا حکوومیەکان نەک تەنها لە دەستگا ئەهلیەکان بەڵکو لە هەر بوارێک بێ لە هەر لایەنێک بێ لە بوارە جیاوازەکانی ژیان کە نوێگەریان کردو نوێگەریەکەیان گەیشتووە بەوەی سوودی بە کۆمەڵێک خەڵک گەیان دەبێت گەیشت بێت بەوەی سوودی بە خەڵکان گەیان دەبێت دوو فاکتەر لێرە زۆر گرنگە ئەگەر بمەوێت دووبارە ئاماژەی پێ بکەمەوە کە تەرکیزی ئەم دەست پێشخەریەمان لەسەر ئەوەیە ناسینەوەی نوێگەری لەلایەکیان کە چارەسەرەکە کە بەرهەمەکە کە پرۆژەکە ئەبێت فاکتەری نوێگەری تیابێت بەڵام با بڵێن ئەنسوری دووەمیش کە زۆر گرنگە ئەوەیە کە ئەبێت جێبەجێ کرابێت و گەیشت بێت بە خەڵک ئیمپلیمنتیشن چونکە بەڕێزان چەندێک بیرۆکەی تازە و بیرۆکەی با بڵێن جربەزانە گرنگە بەڵام ئەوەن دەشگەاندنی بیرۆکە بە واقع و بە خەڵک گرنگە زۆر کەس ئەتوانێت و دائنیشێت و ئەتوانێت بیرۆکەی زۆر جوانی بۆ بێت بەڵام هەر لە یەکەم هەنگاویان لە دووەم هەنگاوی جێبەجێکردنی ئەو بیرۆکەیە و کردنی بە واقعەوە ڕنگ بۆ هەیە تەسلیم بێت و بۆ هەیە نەتوانێت بگەێنێت بە نەتیجە لەبەر ئەوە ئێمە زۆر گرنگ بۆ بەلامانەوە لە یەکەم ڕۆژیشەوە تەرکیزمان لەسەر ئەوە کردووە کە کار لەسەر بیرۆکە ناکەین هەر چەندێک ئەو بیرۆکەیە تازە بێت جوان بێت گرنگ بێ کار لەسەر بیرۆکەیەکی نوێگەر ئەکەین کە گەیشت بێت بە ئامانج کە گەیشت بێت بە خەڵکی گەیشت بێت بە سوودمەندان بە کورتی باسی پرۆسەکەتان بۆ بکەم دوا ئەوەی کە بڕیارماندا ئەمە یەکێک بێت لە پرۆژەکانی سەنتەرەکەمان و زانکۆکەمان ماوەیەکی چاکمان بەسەر برد بە لێکۆڵینەوە و سیرکردنی ئەم جۆرە دەستپێشخەریانە لە جیهان چۆن باش ئەبێت بۆ هەلی ئێستای کوردستان و عێراقی ئێمە دواتر
هەروەکو جەنابی پارێزگار باسی کرد لێرە لە 11 ساڵی 2021 بە شێوەیەکی فەرمی و لە ڕێی پرس کۆنفرانسێکەوە دەستپێشخەریەکەمان بانگشتی بۆ کرا و دەرگای داواکاریمان کردەوە بە ڕووی خەڵکاندا لە بۆ ماوەی زیاتر لە 32 ڕۆژ لە 11 تا 12 ساڵی 2021 دەرگای داواکاری پێشکەشکردن کراوە بوو. ئێمە فۆرمی پێشکەشکردنمان بە هەر سێ زمانی کوردی و عەرەبی و ئینگلیزی خستە بەردەستی پێشکەشکەران بۆ ئەوەی زمان نەبێ بە ڕێگر لەوەی کە کەسێک بیرۆکەیەکی نوێگەری هەیە و گەیشتووە بە خەڵکی ببێت بە بەشێک لەم دەست پێشخەریە. دواتر هەستاین دوای ئەوەی کە داواکاریەکانمان پێگەیشت هەستاین بە دروستکردنی لیژنەیەکی دادوەری بۆ ئەوەی هەڵسەنگاندن بۆ ئەم پێشکەشکەریانە بکات. کۆتایی پرۆسەکەشمان بۆ ئەم ساڵ بریتە لەم ئێوارە کۆبوونەوەی کە بەیەکەوە ئەمڕۆ کۆمەڵێک لەو دەست پێشخەریانە ئەناسێنینەوە و بانگیانەکەین. سەبارەت بە کۆمەڵێک داتا هەر بۆ زانیاری لە ماوەی ئەو 32 ڕۆژەدا ئێمە 78 داواکاریمان پێگەیشتووە لەسەر تاسەری عێراقەوە. بەڕاستی ئەمەیان ژمارەیەکی زۆر دڵخۆشکەرە. بە سەراحەت ئێڵێم ئێمە چاوەڕوانی ئەو ژمارەیە نەبووین. ئەمە زانیمان وەکو زانکۆی ئەمریکی وەکو سنتەرەکەمان دەنگمان و کارەکانمان ئەگات بە سەر تاسەری وڵات، بەڵام نەمانزانی بەو شێوەیەوە بە تایبەتی لەو بوارەدا ئەتوانین 78 داواکاریمان پێ بگات. ئەم 78 داواکاریە 35یان بە زمانی ئینگلیزی بوون، 27یان بە زمانی عەرەبی بوون، 16یان بە زمانی کوردی بوون. ئەمە هەندێک لەوانەی کە داواکاریان بە ئینگلیزیش پێشکەش کردووە خۆیان طبعا هەموو هەر خەڵکی عێراقن یان کوردن یان عەرەبین وەکو زمانی دایک بۆی هەیە، بەڵام داواکاریەکەی بە ئینگلیزی پێشکەش کردووە. ئەمە جیا ئێمە لێرە باس لەوە ناکەین کە کوردەیان عەرەبە، باس لەوە ئەکەین خودی داواکاریەکەی بە چ زمانێک پڕ کردوێتەوە لەسەر فۆرمی داواکاریەکە. 35 ئینگلیزی، 27 عەرەبی، 16 کوردی. ئێمە داواکاریەکانمان زیاتر و بانگشتەکەمان زیاتر بۆ گروپ بوو، بۆ دەستگا بوو، بەڵام دەرگامان لەسەر داواکاری شخصیش دانەخست بوو. 17 گروپ داواکاری تەقدیم کردبوو، پێشکەش کردبوو، 61یش وەکو تاکە کەس داواکاریان پێشکەش کردووە. یەکێک لە پرسیارەکان کە ئێمە لە فۆرمەکە لە داواکارەکانمان ئەکرد ئەوەیە کە تۆ وەکو دەستگایەک داواکاری پێشکەشەکە یان وەکو شخصی خۆت. لەم پێشکەشکارانە 22یان لەم 22یان داواکاری فیمێڵ بوون، مەینە بوون، 56یان مێڵ بوون. نامەوێت زۆر سەرتان بێشێنم بەم دەیتایەوە، بەڵام هەر بۆ زانیاری 26 لەو 78 لە شاری سلێمانیەوە هاتوون، 18یان لە شاری بەغداوە، 11 لە شاری هەولێرەوە، 5 دهۆک، 3 لە مۆسڵ و ڕوومادی، یعنی هەر شارێک 3، 2 لە کەرکووک، سەلاحەدین، بەسرە، کەربەلا، هەروەها لە شاری هەڵەبجە و بابل و دیوانی و واستیش یەک داواکاریمان بۆ هەتووە کە ئەمە کۆی 78 داواکاریەکە. بەڕاستی ئەم تێکەڵاویە لە داواکاریەکان چ لە ڕووی زمانەوە، چ لە ڕووی سێکتەرەکانەوە، چ لە ڕووی تاکە کەس و دەستگاوە و چ لە ڕووی تێکەڵاوی شارەکانەوە زۆر دڵخۆشکەرانە بوو بۆ ئێمە. ئەکیدم ئێوەش متفقن. بۆ هەڵسەنگاندنی ئەم داواکاریانە ئێمە لیژنەیەکی دادوەریمان دروست کردووە کە ئەم لیژنە دادوەریە تێکەڵاوێکن لە کەسانێک شارەزاییان هەیە لە بوارە جیاوازەکانی نوێگەری، شارەزاییان هەیە لە بوارە جیاوازەکانی خزمەت پێشکەشکردن. ئەم کەسانە عەرەب زمانیان تایە، ئینگلیز زمانیان تایە، کورد زمانیان تایە. ئەم بەڕێزانە کە دادوەرن، دادوەرمان هەیە لە وڵاتی ئەمریکاوە، دادوەرمان هەیە لە وڵاتی فەڕەنساوە، دادوەرمان هەیە لە شاری کەیپتاونەوە لە ساوت ئەفریقا، دادوەرمان هەیە لە سلێمانی، دادوەرمان هەیە خەڵکی سلێمانیە، دادوەرمان هەیە خەڵکی بەغایە. تێکەڵاوێکمان دووبارە لە لیژنەی دادوەری دروست کردووە بۆ ئەوەی بە تێڕوانینە جیاوازەکان سەیری پێشکەشکردنەکان بکرێت، چونکە بیرتان نەچێ بەڕێزان داهێنان و نوێگەری خۆی لە خۆی داشتی تازەیە، لەبەرەوە ڕەنگە تێڕوانینی کەسایەتی زۆر دەوری هەبێ. بەڵام ئێمە کۆی 8 دادوەر بە بەردەوامی 1 مانگ زیاتر کاریان لەسەر لێکۆڵینەوە و هەڵسەنگاندن و تەقییمکردنی ئەم داواکاریانە کردووە. چی کرایتیریایەکیان بەکارهێناوە دادوەرەکان بۆ هەڵسەنگاندنی پێشکەش داواکاریەکان؟
ئەم چەند کرایتریایان بەکارهێناوە کە ئەمانە بەشێک بوون لە خودی فۆرمەکەی کە ئەبووە داواکار پڕی بکاتەوە وەڵامی بداتەوە. بۆ نمونە کێشەکە چییە؟ چونکە هەموو نوێگەریەک لە وەڵامی کێشەیەک یێتە پێشەوە. کێشەکە چییە کە تۆ وەکو نوێگەرێک کارە لەسەر کردو و مەبەستت بۆ چارەسەری بکەیت. چارەسەرەکەت چییە؟ قۆناغی چارەسەرەکەت لەکوێیە؟ دووبارەیەکەمەوە ئەمە زۆر زۆر گرنگ بۆ بەلای ئێمەوە کە چارەسەرێک گەیشتی بێ بە 5,000 کەس و 5,000 کەس سوودی لێبینی بێت جیاوازە لەوەی چارەسەرێک کە بەنیازبیش ساڵێکی تر دەست پێ بکەی کاری لەسەر بکەیت. پلانت بۆ درێژخایانی چارەسەرەکە چیە؟ چونکە هەندێک چارەسەر هەیە زۆر کورتخایەنە، بەڵام هەندێک چارەسەر هەیە کە ئەگاتە قۆناغێک ئیتر ئەتوانێت بەردەوام بێ. چۆن گەیشتووی بە خەڵک، چۆن کارت لەسەر ئەوە کردووە کە زۆرترین کەس سوود لەم چارەسەری تۆ وەربگرن و چۆن سوودت لە تەکنۆلۆژیا بینیوە. هەر یەکێک لە داواکاریەکان بەڕێزان لەسەر ئەم 6 کرایتیریایە بە یەکسانی هەڵسەنگاندنی بۆ کراوە لەلایەن دادوەرەکانەوە بەبێ جیاوازی. سەرجەم 78 داواکاریەکە یەک جار هەڵسەنگاندنیان بۆ کراوە، دواتر بەرزی کە لە زمانی ئینگلیزیا پێوترێت شۆرت لیست باشترینی ئەو 78 براونەتە قۆناغی دووەم کە قۆناغی دووەم 3 دادوەری تر هەڵسەنگاندنی بۆ داواکاریەکان کردەوە. واتە ئەو داواکاریانەی کە چوونەتە قۆناغی دووەم 4 دادوەر هەڵسەنگاندنی بۆ کردوون، هەمان کرایتیریای بەکارهێناوە بێ ئەوەی دادوەرەکان هیچیان ئاگاداری کرایتیریا و هەڵسەنگاندنی دادوەرەکانی تر بن. هەر دادوەرێک ئەو داواکاریانی چۆتە لای تەنها خۆی هەڵسەنگاندنی بۆ خۆی کردو بەپێی زانیاری خۆی و بەپێی ئاماژەی خۆی. سەبارەت بە ئەنجامەکانمان بەم شێوەیە بڕیاردا کە ڕێکیان بخەین. لە سەرەتاوە ئێمە پلانمان وابوو کە تەنها 3 براوە ئاماژە پێ ئەەکەین لەبەرەوەی ڕەنگە ژمارەیەکی کەم داواکاریمان بۆ بێت و 3 براوە یەکەم دووەم سێم وەکو چۆنەڵێ خراپ نییە. بەڵام لەبەر زۆری داواکاریەکان و لەبەر باشی کوالەتی داواکاریەکانیش بڕیارماندا ژمارەی ئەوانەی کە پێویستە بناسرێنەوە زیاد بکرێن. بڕیارماندا لە 3 داواکاریەوە کە بناسرێنەوە بچین بۆ 10 داواکاری. واتە لە کۆی 78 داواکاری 10 داواکار ئەمڕۆ ئەم ئێوارەیە لەگەڵ جەنابتان ئەناسرێنەوە. بەڵام بەم شێوەیەی خوارەوە 5 داواکار لە زمانی ئینگلیزیا پێیانەڵێن سێمی فاینەلیست، نازام ئەگەر نیمچە براوە و شەیەکی جوان بێیان نا، بەڵام بڵین سێمی فاینەلیست. کاتەمان نیمچە براون 5 کەس نیمچە براون. نیمچە براوەکان بە پێی پرۆگرامەکەمان بەڕێزان بڕوانامەی ناسینەوە وەرئەگرن لە زانکۆی ئەمریکیەوە کە ئەمڕۆ ئێوارەیە لەگەڵ جەنابتانە ئەو بڕوانامەیان پێبەخشین. لەسەر و ئەوانەوە 2 براوەی زیوینمان هەیە، سیلڤەر ئەوۆردز. ئەم 2 براوە بێ ئەوەی کامیان لە پێش کامیانە، بەڵام 2 براوەی زیوینمان هەیە. لەسەر و 2 براوەی زیوینەوە 2 براوەی ئاڵتونیمان هەیە، گۆڵد، و هەروها 1 براوەی دامندمان هەیە کە ئەم 5 سەرەوە پێیان ئەوترێت براوە فاینەلیست و ئەو 5 خوارتر پێیان ئەوترێت نیمچە براوە. ئەم ئێوارەیە لەگەڵ جەنابتانە دواتر لە قۆناغی دوای وتارەکانی من ئەم بەڕێزانە ناویان ئەخوێندرێتەوە و لێرە بڕوانامەکانیان پێشکەشەکرێت. نیمچە براوەکان هەروەکو ئاماژەم پێدا بڕوانامەی ناسینەوە وەرئەگرن لە سنتەرەکەمان و لە زانکۆکەمان. براوەکان بەڕێزان ترۆفی سنتەرەکەمان وەرەگرن، ترۆفی AUIS Innovation Award وەکو خەڵاتی AUIS Innovation Award، هەروەها بڕێک خەڵاتی مادیش ئەکرێن وەکو شتێکی ڕەمزی بۆ ئەوەی کە جیا بکرێنەوە لە نیمچە براوەکان. لە کۆتاییدا بەڕێزان ئێمە هەموو لێرە بۆیە کۆبووینەتەواکی دم جەنابیشتان بۆ ئەوەی پشتگیری لەو کەسانە بکەین کە نوێگەری ئەکەن، کە هاندان ئەکەن، کە ئەیانێ گۆڕانکاری بکەن لە کۆمەڵگا لەسەر ئەرچی خۆیان، لەسەر ئەرچی ئەو کەسانەی کە لە چواردەوریان کۆبوونەتەوە. بۆیە من ئەگەر ئیجازەم بن وەکو دووبارە وەکو تەجروبەمان لەم پرۆسەیەوە ئەمەوێ 3 ئامۆژگاری بچووک بۆ ئەو کەسانە بەجێ بێڵن کە بەشداریان کرد بۆ هەر 78یان، ئەوانەی کە لێرن، ئەوانەی کە لێرە نین، لە دوورەوە لەگەڵمانن، و بۆ سەرجەم ئەو گەنج و توێژانەی کە مەبەستیانە کار لە نوێگەری بکەن و ئەیانەوێ کار لەسەر ئەم جۆرە کارانە بکەن. یەکەمیان بۆی هەیە ئێمە هەروەکووتمان لە کۆی 78 تەنها 10 کەس ئەم ئێوارەیە ئەناسرێت، کەواتە 68 کەس هەلی ئەویان بۆ نەڕەخسا ئەم ئێوارەیە بناسرێنەوە لەم بۆنەیە.
ئەگەر چی ئەمە ناسینەوەیەکی زۆر گرنگە و بۆنەیەکی زۆر گرنگە بەڵام خاوەنی یەکەمی بیرۆکە و قەناعەتی یەکەمی بیرۆکەکە بریتە لای خۆت لای ئەو تیمە کە قەناعەتی بەو کێشە هەیە قەناعەتی بەو چارەسەرە هەیە کە کردوێتی بۆیە ناسینەوەیان نەناسینەوە لە کارێکی وایان لە بۆنەیەکی وا نابێ ببێتە ڕێگر لەوەی کە حەماس و خولیاتان لەسەر ئەو نوێگەری کە ئەتەوێ بیکەی لەسەر ئەو چارەسەری کە ئەتەوێ بیگەینی بە خەڵک ساردت کاتەوە و جیاوازی دروستکە بۆی هەیە هەمان 7 ئەپلیکیشن دووبارە پێشکەشی هەمان لژنەی دادوەری ئێمە بکرێتەوە 6 مانگی تر پیا بچنەوە دەبراوەی تر هەڵبژێرن چونکە ئەمە ئەگۆڕێت بە پێی کات و بە پێی زانیاری و بە پێی ئەو کەسانەی کە هەڵسەنگان دەکەن بۆیە ئەگەر ئەو 68 داواکاریە و ئەوانش کە بەشێک نین لە براوی ئەمڕۆ نابێت ئەم دەرئەنجامە ببێتە هۆی ساردبوونەوەتان خاڵی دووەم هەرچەندێک گرنگ بێ دەرەنجامەکەت هەرچەندێک گرنگ بێ بیرۆکەکەت هەرچەندێک گرنگ بێ ئەنجامەکانت توانای دەربڕین و پێشکەشکردنی پرۆژەکەت چارەسەرەکەت زۆر زۆر گرنگە بەڕێزان ئێمە هەندێک لە ئەپلیکیشنەکانمان بینی کە وەڵامی پرسیاری یەکەمی یاوەتەوە وەڵامی پرسیاری دووەمی یاوەتەوە زۆر زۆر حەماست بۆی ئەبێ ڕات ئەکێشێ بەڵام نازەم خولیایی نەبووە یان بۆی هەیە شانسی نەبوو بێ لەو کاتەیە کارەباکەی بڕابێ ئینتەرنێتەکەی بڕابێ وەڵامی پرسیاری سێم و چوارمی نەیاوەتەوە بۆ نمونە یان بۆ نمونە وەڵامی پرسیارێکی یاوەتەوە یەک دێڕی نووسێ ئێمە داوامان لێ کردووە و شوێنمان یاوەتێ کە تۆ بە ئیسراحەتی خۆ چەندێک پێویستە بۆی بیرۆکەکە و بگەیەنی وەڵامی ئەم پرسیارە بیتەوە وەڵامی بەرەوە سەیرەکەی یەک دێڕی نووسیوە دوو دێڕی نووسیوە یان داواکاری وامان هەبووە هەمان وەڵامی کە یاوەتەوە بۆ پرسیاریەکەم هەر ئەو وەڵامەشی کۆپی و کردوتەوە بۆ پرسیاری دومیایەتەوە ئەمانە هەمووی کاریگەر بوون لەسەر ئەوەی کە ئەو داواکاریانە دوا بکەون و بەرەو پێش نەچن لەبەرەوە لە هەر ئاستێک بێت و لە هەر شوێنێک بێت توانای دەربڕین و پێشکەشکردنی داواکاریەکەت کێشەکەت چارەسەرەکەت زۆر زۆر گرنگە خاڵی سێم ئەوەیە ئەم جۆرە بۆنانە ئەم جۆرە هەلانە بەڕاستی تەنها هۆیەکن بۆ ئەوەی تۆ بەرەو پێشتر بچی بۆ ئەوەی چارەسەرەکەت بەرەو پێشتر بچێت گرنگ ئەوەیە تۆ لەسەر پەرەپێدانی چارەسەرەکەت بەردەوامبی لە ئینگلیزیا پێ ئەڵێن means versus goals ئەمانە مینسن ئەمانە تەنها وەسیلەن ڕێگەن بۆ ئەوەی تۆ بەرەو پێشتر بچی ئەمە نابێ هەدەفی کۆتایی چارەسەرەکەت بێ هەدەفی کۆتایی داواکارێکت بێ بەو هیوایان بەڕێزان توانی بێتم کورتەیەکتان بدەمێ لەسەر پرۆسەکە لەسەر بیرۆکەی پرۆسەکە لەسەر ئەو بەڕێزانی کە بەشدار بوونە ئەو تیمانی کە بەشدار بوونە و چۆن بە پرۆسەکە ڕۆیشتوین و ئەوانەی کە براون هەروەکووتمان بەپێی ئەو کرایەتیریانە بەپێی تێگەیشتن و تێڕوانینی ئەو دادوەرانە هەروەکو بینی بێتان ئێمە وەکو ستافی سنتەر بەشداریمان لە دادوەریەکەیان نەکردووە بۆ ئەوەی بە تەواوەتی ئەو ئەرکەمان تەسلیمی دادوەرەکان کردووە من وەکو خۆم و وەکو تیمەکەم دواتر لە خزمەتین وەڵامی هەر پرسیارێک بینەوە چ ئەمڕۆ چ لە داهاتوودا هەر کەسێک پرسیاری هەبوو و زۆر لەم زانیاریێش دواتر دوای ئەم بۆنەی ئەم ئێوارێش دواتر ئەخرێتەوە سەر وێبسایتی ئەم دەستپێشخەریەمان و ئەکرێ بە دۆکیومنت و بڵاوکرێتەوە بۆ هەموو ئەو دەستگا و کەسایەتیانەی کە ئەیانەوێت لەم جۆرە کارە بکەن لە داهاتوودا زۆر زۆر سپاستانەکەم دووبارە بەخێر بێن کاتێکی خۆش Thank you, Dr. Hemmen, for the very insightful description of this process. I'm sure many of us had many questions and now they've been answered, so thank you for that. Now, without further ado, we are going to start what we really came here for, which is the presentation of the awards for our innovators within our community. As Dr. Hemmen mentioned, the award winners present here today are those who have been selected from a very large group of people who applied from throughout Iraq. And so they are the, if you will, the cream of the crop when it comes to innovations in our region. And today is only a small gesture to try and support and continue their work within our community and encourage further innovation. I have been given the distinct honor of presenting the first batch of the awards, or at least
to become the name caller, if you will, I would like to invite Dr. Hemen again on stage, if you can come on stage with me again, along with Ms. Fidmesk. As I mentioned before, Dr. Hemen is the director of the AEIC Entrepreneurship and Innovation Center, and Ms. Fidmesk is the coordinator for the center as well. So please, with a round of applause, let's welcome them to stage. As I said, I'll be starting the process by calling out the names of our semi-finalist award winners, and then I will be handing over the podium to somebody else. Firstly, I would like to mention that the names that we call are in no way a reflection of the order of the winners. They are all equally presented in this stage. They are our semi-finalists. Our first semi-finalist is Field Ready, if you will. Health, wellness, and medical. That's the category. I'm sorry. And the award winner is Jamal Omar Mohammed. If we can have him on stage, please. Field Ready. My apologies. So my apologies, the correction there. So our first award winner is actually the team Field Ready. Thank you. The photo must be taken. Second. Okay. So that is Mr. Jamal Omar Mohammed in cost efficiency and improved productivity. And now, my apologies for the mistake. I would like to invite Field Ready to the stage to receive their award. They are from the health, wellness, and medical category. Field Ready, please. Thank you. Well done. Again. Our third semi-finalist is Ms. Sonia Ismail Ali, who is presented an award in the category of Green, Environment and Sustainability. Please come to the stage, Ms. Sonia. Thank you. Congratulations. We do have 5 finalists for the semi-finalist awards, but unfortunately our final 2 cannot be here with us today. I would still like to acknowledge their achievement. So we have Halima Jabal Mohammed from the Green, Environment and Sustainability category also. We can give her a round of applause. And our last but not least semi-finalist, Mr. Mohammed Mahdi Nima Al-Jabiri. I hope I'm saying the name correctly, from, again, Green, Environment and Sustainability category. Again, congratulations. And with that, my part here is done, and I want to give my final congratulations to the semi-finalists, and I hand over the podium to my esteemed colleague, Dr. Hemen, to take on the next round of awards. Thank you very much. بەڕێزان دووبارە سڵاو کاگڕنج ئەگەر بە ئەرک نەبێ سلایدەکان بچێتەوە سەر شاشەکان زەحمەت نەبێ ئێستا قۆناغی کۆتایی کۆبوونەوەکەمانم ئێوارەیە بریتیە لە پێشکەشکردنی 5 خەڵاتی براوە ئەمە ناوی خەڵاتی نیمچە براوەکانە هەروەکو گۆشتانخان پێشتر خوێندەوە بەداخەوە دوان لە نیمچە براوەکان نەیانتوانی ئامادە بن لەبەرەوەی حەلیمە ئەگەر هەڵە نەبم لە شاری بەغداوەیە محەممەد وابزامیان لە شاری مووسڵیان لە شاری بەغداوەیە ئەگەرچی هەندێک لە بەشداربووەکان گەیشتون لە شاری مووسڵ و لە شاری بەغداوە ئەم ئێوارەیە لەگەڵمانن بەڵام ئەم دوو بەڕێزە نەیانتوانی ئامادە بن ئێمە وەکو سنتەر وەکو زانکۆ ئەکید بڕوانامەکانیان پێ ئەگەن ئەوەی لێرە جیاوازە ئەوەیە کە براوەکان 5 براوەی خەڵاتی نوێگەری زانکۆی ئەمریکی لە عێراق سلێمانی ئەزانن کە یەکێکن لە 5 براوەکە بەڵام نازانن کام براون ئەوەمان تا ئێشتا لای خۆمان هێشتۆتەوە و ئێستا ئەزانن ئەم 5 بەڕێزە
کە هەر پێنجیان وەکو دەستگا بەشداریان کردووە بۆیە خەڵاتەکانیان ناوی دەستگاکانیان لەسرە و کە ئەیان خەینە سەر شاشەکەش ناوی دەستگاکانیان ئەخەینە سەر شاشەکە ئەگەر هەڵە نەبم ئەتوانین شارەکانی شتیان پێ بڵێن چونکە تێکەڵاوێکن لە شاری سلەیمانی لە شاری دهۆک لە شاری مووسڵ و لە شاری بەغا بەڕێزان ئێمە هەروەکو باسم کرد داواکاریی زۆرمان بووە لە شارەکانەوە بەڵام شار کرایتیریا نەبووە بۆ هەڵبژاردن بۆ نمونە ئەگەر 5 باشترین داواکاری لە شاری مووسڵەوە بواە 5 باشترین داواکاریە شار کرایتیریا نەبووە بەڵام خۆشبەختانە تێکەڵاوێکێ لە 5 براوەکە شاری بەغامان هەیە شاری مووسڵمان هەیە شاری دهۆکمان هەیە شاری سلەیمانیمان هەیە ئەم براوانە کە ئێستا ناوەکانیان ئاشکرا ئەکەین بۆ یەکەم جار یەنە سەر ستیج خەڵاتەکانیان وەرئەگرن لەگەڵ وەرگرتنی خەڵاتەکانیانە داوایان لێ ئەکەین سی چرکەیەک یەک وشە بڵێن بۆ خۆیان و بۆ ئەوانی پشتگیریان کردوون و بۆ ئەو کەسانێک کە حەزەکەن وەکو ئەوان لە هەمان بوار و لە هەمان جێگە و ڕێگەیە کار بکەن کەواتە وەکو ئاشکراکردنیش ئێمە بە شێوازێکی عەکسی ئاشکرایەکەین یەکەم جار دووبراوەی خەڵاتی زیوین ئاشکراکەین سیلڤەر وینەرز و ئەو پێنجە ئەبووە لە شوێنێکی تر بێ لەم کاتانەیە هەتەن گڵۆپەکانە گۆڕێ و میوزیکی تایبەتی لێ ئەدرێ بەڵام ئێرە زانکۆی و تۆزێک ئۆفیشەڵترین لەوەیە بەڕێزان دووبراوەی خەڵاتی زیوین بریتیە لە ڕێبەری ئادەم لە شاری دهۆکەوە لەگەڵ ئەحجز تەبیبەک لە شاری مووسڵەوە بەڕێزان هەر لە ئێستەوە داوا لە ڕێکخەری پرۆژەی سنتەرەکەمان بەڕێز بەستەخان ئەەکەم کە بێتە سەر ستیج بۆەوەی یارمەتی بەخشینی خەڵاتەکان بکە هەروەها زۆر بە سوپاسەوە داوا لە بەڕێز دکتۆر هەڤاڵە بۆ بەکر دەکەین کە یارمەتیمان بدات لە بەخشینی ئەم دوو خەڵاتە بە دووبراوەی زیوینی ئەم ئێوارێ من ڕێبەری ئادەم لەگەڵ ئەحجز تەبیبەک بەستەخان ڕێبەری ئادەم فەرموو ڕێبەری ئادەم لە شاری دهۆکەوە ڕێبەری ئادەم مەڕۆ خوارد و بۆی دواتر وشەمان بووی خەڵاتی دووەم بۆ ئەحجز تەبیبەک لە شاری مووسڵەوە زۆر سپاس کاک سەرگات زۆر سپاس بکەین حەزتان کێشە سلاف جدوکی بو هوا گله کیف خوش بوم افریقا کو آماده بون آمد دی پروگرامی دا دستخوشیا زانکوا امریکیت کن دستخوشیا سنتر ای کن به خوش بون کو اف پروگرام هاتیه بکرن بویا نیاسینک بو ما خلقه کی بویا نیاسینک بو پالدرک هر کسی کو پشتوانیا مگر بیتن تشته گرنگ ورده اوه کو وکی دکتوری آماجه بکری تکلیه که جان هبو هر کسی کش شارکی هر کسیش باجرکی هاتی دیسا مدید کو تکنیکا کو پیهات نه بجارتن گلکیا کیف خوش بو گلکیا جه سرنج بو دست خوشیات کن سپاس بو و سپاس بو هر کسی پشتوانی دی پروژه کری Hello everyone, and so thank you for this opportunity give me from American University, and thank you for everyone support me. شكرا. بەڕێزان براوەکان هەروەکو ئاماژەمان پێکرد خەڵاتێکی بچووکی مادیش وەرئەگرن ئەوە دواتر بەڕێبەرایەتی زانکۆ پێ هەڵاسێت بۆیە لە ئێستا نابینن زەرف بگۆڕینەوە و پارە بگۆڕینەوە ئەویان بۆ کاتێکی تر هێنن ئێستا ئاشکراکردنی سێدانی ماوە کێشەیە چونکە دوانەکە ئاشکرا کرد سێمیش ئاشکرا بێ هەر دوانێکیانت ئاشکرا کرد سێم ئاشکرا بێت هەرچەندێک بیرم کردەوە بە سەراحەت نەمتوانی تەکنیکێک بدۆزمەوە کە هەر بە نهێنی بیهێڵمەوە بۆیە بە ئاسانیکەین لەسەر خۆمان و لەسەر براوەکانیش دوو براوەی خەڵاتی زێڕین بریتیە لە مووسڵ سپیس and IoT Kits
موصل سبيس IoT Kids. بەڕێزان داوا لە بەڕێز وەزیری ڕۆشنبیری و لاوان دەکەین ئەگەر بەئەرک نەبێت بفەرمێتە سەر ستێج لە یارمەتی مامدار لە پێشکەشکردنی ئەم خەڵاتان. موصل سپیس لێرە نەبوو؟ مەستەخان موصل سپیس بەڕێزان لە شاری مووسڵەوەیە هەروەکو لە ناوەکەیدا دیارە. دووەم IoT Kids مەستەخان. زۆر سپاس کاکە خەمدەستان. تحية طيبة أيها السادة الكرام والسيدات. نحن من تيم موصل سبيس بدأنا في تأسيس أول مركز ابتكار. كان الهدف من تأسيس هذا المركز في مدينة الموصل في سنة 2014 هو هناك فجوة كبيرة بين التعليم في المؤسسات التعليمية وبين ما يحتاجه سوق العمل. فبدأنا من هذا كمجموعة من الشباب، ولكن لم يحالفنا الحظ في البداية، فقد حدث ما حدث في مدينة الموصل، ولكننا لم نتوقف عند هذه اللحظة. عدنا من جديد في 2016 و2017 عندما كنا مهجرين في إقليم كردستان، وبعد عودتنا إلى الموصل أكملنا هذه المسيرة، ونحن جدا فخورين في فوزنا في هذه الجائزة المهمة جدا. ونحن الآن بفضل هذه الجائزة نعرف مدى قيمة الابتكار الذي قمنا به خلال هذه السنوات الماضية، ونحن فخورين جدا بفريقنا، وجزيل الشكر للجامعة الأمريكية في السليمانية، وجزيل الشكر لفريق موصل سبيس. شكرا. Thank you to IOIS and the AIA Awards for this great opportunity. IoT Kids have been working from 2016 to help kids who are addicted to technology and turn them from consumers of social media to productive individuals who can actually solve real-world problems. We believe that with this award we can reach more kids and help them improve and advance. Thank you. بەڕێزان کۆتا خەڵات و خەڵاتی یەکەمی براوەی خەڵاتەکانی نوێگەری زانکۆی ئەمریکی لە عێراق سلەیمانی بۆ بینا ئەپ دەرچووە کە یەکێکە لە داواکاریەکان لە شاری سلەیمانیەوە. نوێنەری بینا ئەپ بفەرموو بۆ سەر ستیج. هەروەها بەڕێز دکتۆر بروس فەرگەسۆن بفەرمێت بۆ پێشکەشکردنی خەڵات. دکتۆر فەرگەسۆن, if you don't mind, please. Bina up from Slemania. Thank you very much. We have one more award for you, if you don't mind, but Ranu Khan, that you would like to say a few words. ئێوارەتان باش. خۆم زۆر بە خۆشحاڵە زانم کە لێرە لەگەڵ بەڕێزان لێرە کۆبووینەتەوە و ئەم خەڵاتەمان وەرگرتووە. بینا ئاپ ئەپلیکیشنێکە لە بواری بیناسازیە بۆ دۆزینەوەی وەستا و کرێکار. زۆر بە خۆشحاڵیەوە ماوەی زیاتر لە 2 ساڵە کە کارەکەین توانیمانە هەلی کارێکی زۆر بڕەخسێنین بۆ هەموو کەسانی کە لە بواری بیناسازیە ئیشەکەن. هیوادارین ببین بە هاندەرێک بۆ کەسانی دی کە تازەکەری بکەن لەم بوارەیە و وڵاتەکەمان بەرەو پێشەوە بەرن. زۆر سپاس بۆ متمانەی کە بە ئێمەتان بەخشیوە. زۆر سپاس بۆ ئەم هاوکاریە.
زۆر سپاس. بەڕێزان زۆر بە کورتی شتێکی زۆر خۆشتان بۆ باسکەم هەڵە نەبم ئەم بەیانێ بوو یان دوێنێ بوو خێزانەکەم بۆی باسە کردمەویت هێمن جەماعەت باسییانە کریانوت ئەپێک هەیە زۆر مهمە نای بینا ئەپا گەڕی بە دوای کارمەند و ئەگەر ئیشی هەندەسی و هەبێ ئیشی کار و ئەمانەت هەبێ منیش خۆم بگرم بیڵێم نەیڵێم باسیکەم باسی نەکەم وەڵڵا مهمە شتی وا هەیە ئاگدار نیم تا ئێستا نەمزانی وە شتی وا هەیە نەمێرا قسە بکەمەوە ئێستا ئەزانی ئەویش کە براوی یەکەمی خەڵاتەکان بینا ئەبوون. بەڕێزان ئێمە یەک خەڵاتی ترمان ماوە ئەم ئێوارەیە ئەویش خەڵاتێکی تایبەتیە کە سنتەرەکەمان زۆر بە گرنگی زانی و بە پێویستی زانی پێشکەشی بکە بە قەیوان گروپ چونکە پرۆژەکان و ئەرکەکانی ئەم سنتەرەمان لە ماوەی ساڵی ڕابردوودا بەشێکی زۆری بە سپۆنسەری و پشتگیری قەیوان گروپ بووە. بەڕێز کاک سەعد لێرەیە بەڕێوەبەری جێبەجێکار و نوێنەری قەیوان گروپ بۆ وەرگرتنی خەڵاتەکە دووبارە بەڕێز دکتۆر بروس فەرگسون هەڵدەسێت بە پێشکەشکردنی خەڵاتی تایبەت بە قەیوان گروپ. کاک سەعد فەرموون بۆ سەر ستەیج. Thank you very much, Dr. Ferguson. بەڕێزان بەم جۆرە کۆبوونەوەکەمان ئەم ئێوارەیە ئەگاتە کۆتایی پرۆگرامەکەمان بەو هیوایین ئامادەبوونتان لێرە بە فیڕۆدانی کاتتان نەبێت بەو هیوایین خولیا و حەزی ئێمە و پشتگیری ئێمە بۆ کەسانی نوێگەر و بۆ چارەسەر و بۆ خزمەتی هەموو لایەک لە ناو ئێوەشدا هەبێت و ئامادەبوونتان ئاماژەیە بۆ ئەو خزمەت گوزاریە. کاری من لێرە تەواوە بێ گۆشانخان دێتەوە سەر ستەیج تەنها بۆ چەند وتارێکی کورت زۆر زۆر سپاستانەکەم دووبارە. Thank you, Dr. Hemmen. And again, congratulations to all of our award winners today. Unfortunately, we've come to the end of our evening. I'm sure with a saddened heart, you're not so keen to leave quite yet, hopefully. Before I let you all go and we have dinner together, I would just like to make a remark, which is that events like these are in and of themselves innovative, and they come with the theme of our event today. This is one of a kind event which has shone a light on the need and necessity of not only acknowledging but celebrating and supporting innovative things within our community. And I hope that it has set a precedent for the years to come to continue this work within our community, to encourage greater innovation and greater creativity and progress and development of our society. As I said, I want to, because of the nature of this event, without sounding too dramatic, I hope, this is almost historic. And so I would like us to leave with that knowledge that we are part of something that hopefully will continue for years to come and will become a staple of our society in the future. With that being said, I want to thank you all for your attendance and your attention today. I want to thank our esteemed guests for their presence here and their assistance in presenting our awards. And I also want to give one last congratulations to our award winners who have strove to present their innovative ideas and have obviously worked very hard not only to achieve these awards but also to achieve success in their respective fields. Again, I want to give one final round of applause to our finalists and our award winners, if you will assist me. And with that, I bid you a good evening. Before I let you guys go home, I would like to invite you to a dinner hosted by the AIA Awards. Hopefully it will be ready for you downstairs. It will be a great chance to meet and mingle and network and also to discuss the events of this evening. Again, thank you for your attention and thank you for listening to me. Have a wonderful evening and goodbye.